کاتژمێر سی بەرەبەیان لە ڕێی فڕۆکەخانەی سلێمانییەوە وەفدێکی سێ پارتی باکووری کوردستان بۆ کۆبوونەوە لەگەڵ لایەنە سیاسیەکان گەیشتنە شاری سلێمانی. ئەندامانی وەفدەکە پێکهاتبوون لە هاوسەرۆکەکانی پارتی دیموکراتی گەلان و پارتی هەرێمی دیموکراتیەکان و کۆنگرەی کۆمەڵگای دیموکرات، لەگەڵ ئارتوگۆڵ پەرلەمانتاری هەدەپە و شیلان ئیمنۆگوڵ نوێنەری هەدەپە بۆ باشوور. بڕیارە وەفدەکە ژمارەیە کۆبوونەوە لەگەڵ پارت و لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان ئەنجام بدات و چەندین بابەتی پەیوەست بە باکووری کوردستان و ئەو بارودۆخی لێستادا چەند شارێکی گرتۆتەوە تاو تێ بکرێن. کورد تەواهی جێئی سەر بکەون، باشوور، باکوور، ڕۆژاوا هەمی دەرێ شی بۆ وێ ئەم هاتن برەی خۆ ئەم تایبەت زیارەت بکەن. هەمی هەزبی کووردا ئەم بێم با هەفدە چارەک ژی بۆ هەمی کووردا ببینن. سەردانی ئەم وەفدە بۆ هەرێمی کوردستان لە کاتێکدایە کە لە ئێستادا نوێنەری چوار حزبی هەرێمی کوردستان بەشدارن لە کۆنگرەی پارتی داد و گەشەپێدان ئەکەپا. لەوبارێشەوە لێپرساوی دەستەی کارگێڕی مەکتەبی سیاسی یەکێتی ڕایگەیاند ئەوان لەگەڵ پرۆسەی ئاشتیدان و ئەو هەنگاوانەش بەشێکە بۆ بەرەو پێشبردنی و پرۆسێ و گەر پێویستیش بکات ئەوە جاری دیکە ژوەفت دەنێرنە وڵاتی تورکیا. ئێمە هەر هەنگاوێک خەباتی گەلەکەمان و دیموکراسی لە تورکیا لە باکوور بباتێ پێشەوە، وەک هەمیشە چۆن لە ساڵ 1993ەوە دەست پێشکەریمان کرد لە سەردەمی مەرحوم تورگت ئۆزالەوە، تا ئەم چرکە ساتە ئێمە نەوەستاوین و ناوەستین. لە دوای دروستبوونی شەڕ و پێکدادانەکانی نێوان حکوومەتی تورکیا و پارتی کرێکارانی کوردستان، ئەوە بۆ دومین جارە وەفدی باکووری کوردستان سەردانی سلێمانی دەکات. بڕیاری شەوەفدەکەی باکوور لەم سەردانیاندا بۆ ماوەی دوو ڕۆژ لە سلێمانی بمێنەوە و دەیانەوێت با پاڵپشتی حزبەکانی باشوور فشار بۆ سەر حکوومەتی تورکیا چڕ بکەنەوە تاوکو دۆستانە مامەڵە لەگەڵ کوردانی باکووردا بکات. چڕبوونەوەی کێشە و ئاڵۆزیەکان لە باکووری کوردستان بەشێک لە پارتە سیاسیەکانی باکووری هێنایە شاری سلێمانی. تاوکو لێرە و لەم شارەدا لەگەڵ بەشێک لە پارتە سیاسیەکانی ئەم هەرێمەدا کۆ ببنەوە بۆ ئەوەی کۆدەنگجیەکی تەواو لەسەر پرۆسەی ئاشتی و بە ئەنجام گەیاندنی پرسە بنبەستەکانی باکوور کۆ بکەنەوە. بژاردە باغی ئێنارتی سلێمانی.